سڵاوتان لێبێ ئازیزان، هیوادارم زۆر زۆر باش بن. لە ڤیدیۆیەکی نوێی یوتوب گەڕامەوە لاتان، ئەم جارە باسی زنجیرەی From تان بۆ ئەکەم. ئەگەر بیرتان بێ کۆن لە ئەکاونتەکانم reel ێکم بۆ پۆست کردن کە وتم ئەتوان پرسیارەکانتان بکەن دەربارەی زنجیرەی From و منیش وەڵامی پرسیارەکانتان ئێمەوە، بەڵام ئەوەی کە چاوەڕێم ناکرد زیاتر لە 300 پرسیار هاتبوو کە بەجدی زۆر زۆرە. و منیش کاتێک ڤیدیۆیەک دروستەکەم ئەمە زۆر بە perfect ی و زۆر بە باشی و بێکەم و کوڕی دروستیکەم. 300 پرسیاری زۆر بوو، هەر مەجالم نەبوو ئەوەی کامەوێ بۆتان دروستکەم. و ئێستا نزیکین لە وەرزی چوارەم. وەرزی چوارەم 19/4 بڵاوەکرێتەوە، پێم وابێ یەک دوو ڕۆژ دوایان ڤیدیۆیەکە کە من دای ئەنێم. وتم بەو بۆنەیەوە کە وەرزی چوارەم یا هیچ نەوێ با وەڵامی بەشێک لە پرسیارەکان بەمەوە. ئەوەی کە بۆم کردوون لەو 300 پرسیارە، ئەو پرسیارانەی کە بە گرنگم زانیوە و ئەزانم ئەگەر وەڵامی ئەو پرسیارانە بەمەوە وەڵامی کۆمەڵە شتی کەش لە ڕێی ئەو وەڵامەوە وەرەگرن، هێناومە وەڵامی ئەو پرسیارانەتان بۆ ئێمەوە. پێشتان ئەڵێم کە پرسیارەکان چییە. جا زۆر ببورن کە بەم شێوەیە ڤیدیۆکە دواکەوە، بەڵام دڵنیام ئەم ڤیدیۆیەتان بەدڵە بێ، وەڵامی کۆمەڵە شتانەیاتەوە ئەگەر لێشی تێگەیشت بن بۆ ئەم ڤیدیۆ باشتر لێی تێگەن. جا ئیتر لایک و share و follow لە بیر مەکەن، بە تایبەت subscribe ی یوتوبەکەم، لەبەرەوەی هەوڵیەوەتان بۆیەم کە هەفتانە هەر ئەڵلقەیەکی وەرزی چوارەم بڵاوەکرێتەوە منیش ڤیدیۆیەکی یوتوبی لەسەر بکەم. ئیتر ڤیدیۆیەکی دوور و درێژ بێ یاخود کورت بێ بە پێی مەجال، هەوڵێم هەفتانە ڤیدیۆمان لەسەر From هەبێ وەرزی چوارەم. با دەستکەین بە وەڵامدانەوەی پرسیارەکان، بەڵام ئاگادار بن ئەم وەڵامانەم پێش بینینی وەرزی چوارەمە، هیچ شتێکی تیا نابێ پەیوەندی بە وەرزی چوارەمەوە هەبێ مەگەر شتێک کە لە trailer ەکەی وەرزی چوارەما بینی بێتمان، چونکە جارە منیش وەرزی چوارەمم نەبینیوە. واتا وەڵامی پرسیارەکان وەرزی یەکەم و دووەم و سێمە، لەسەر وەرزی یەکەم و دووەم و سێم قساگەین ئێمە. با دەستکەین بە ڤیدیۆکە. یەکێک لەو پرسیاری کە چەند جارێک دووبارە بۆ و منیش زۆر بە گرنگ یەزانم ئەویش ئەوەیە کە ئەڵێن کۆتایی وەرزی سێم ئەوە چی بوو ڕوویە؟ ئایا تابثا و جەید ئەو چیرۆکەی کە باس کرا چی پەیوەندی بەوانەوە هەیە، یان ئەو دوو کارەکتەرە چین بۆ وا لە وەرزی سێماها وەکو ئەستێرەی زنجیرەکە پیشانیران و زۆر هێنرانە پێشەوە؟ و جیاواز لەوە ئەو مناڵانەی کە دەرەکەون کێن، چین، ئەم شارۆچکەیە بۆ وایە؟ کۆمەڵێک شتمان بۆ ڕوون بۆوە لە وەرزی سێمە کە وەڵامی ئەم پرسیارانەیە. ئەنجاوەرم با وەکو چیرۆکێک ئەم شتانەتان بۆ باسکەم کە خۆمەی زانم و لە وەرزی سێما بۆمان ڕوون بۆ کە پەیوەندی بەو پرسیارانەوە هەیە، ئەویش ئەوەیە کە ئەم شارۆچکەیە پێشتر خەڵکی ئاسایی تیا ژیاوە. باشە وەکو هەموو شوێنێکی کە زەلامەکان ئاسایی بوون، نەوەحشی تیا بووە، نە شارۆچکەیەک بووە ئاوا خەڵک تیا گیر بخوا. بەڵام ڕۆژێک لە ڕۆژان شتێک پێیان نەوتوینەوە، کەسێکە، وەحشێکە، خانمێکە یاخود پیاوێکە، ئەڵین شتێک هاتووە بۆ لای خەڵکی ئەم شارۆچکەیە وتوێتی من ئەتوانم immortality تان بەمێ، واتا نەمری، واتا واو لێ بێت تۆ کەسێک بی تا دنیا هەیە هەر بمێنیت و نەمری و ئەگەر مردیشی زینوو ببیتەوە. ئەمە چی پێوترێ بە ئینگلیزی؟ Immortality ە، کە ئەو شەیە دڵنیام گوێتان لێ بوو لە زنجیرەکە زۆر بەکارهاو و بە کوردیەکەی نەمری. جا ئەو شتەی کە ئەم offer ە پێشکەشی خەڵکەکەی ناو شارۆچکەی فڕەمەکە پێیان ئەڵێ لە بەرامبەر نەمریە ئەبێ مناڵەکانتان بکەن بە قوربانی. واتە ئەم خەڵکەی شارۆچکەکە دایک و باوکەکان ئەبێ مناڵەکانیان بکەن بە قوربانی، بکوژرێن بۆی کە ئەمان ببن بە نەمر و تا هەتا هەر زین و بنەوە زین و بنەوە. و مناڵەکان کێن؟ ئەو مناڵانەن کە ئەیان بینین جەستەیان سپیە و جلی سپیان لەبەرەیە، ئەوە ئەو مناڵانەن کە کراون بە قوربانی، هەروەکو زۆر ئەیان بینین لەبەر چاوی تابثا و جەیدا دەرەکەون. دایک و باوکەکانی نێو ئەم شارە ئەم offer ە قبوڵەکەن و مناڵەکانیانەکەن بە قوربانی و ئەبن بە نەمر. ئەم نەمرانەش کێن؟ وەحشەکانن کە ئەیان بینین، ئەو خراپەکارانان کە ئەیان بینین لە زنجیرەکەیە، بێجگە لە دوو نەفەر کە ئەم شتیان قبول نییە و نایانوێ مناڵەکانیان بکرێ بە قوربانی، بەڵام مناڵی ئەوانی شەکرێ بە قوربانی. ئەویش کێن؟ دوو کارەکتەرن کە ئێمە جارە ناوەکانیان نازانین، بەڵام لەم دەقەیە جەید و تابثان. واتە لێرەوە ئەگەین بە چ وەڵامێکی کە جەید و تابثا دوو کەسن چەند جارێک کەوتونەتە ناو ئەم شارۆچکەیەوە، ڕۆحیان لە کەسیکەیە لە دایک بۆتەوە و هەر ئەمرن و دووبارە لە دایکە بێتەوە و ئەچنەوە ناو شارۆچکەکە گیرە خۆن و ئەمرن و دووبارە لە دایکە بنەوە. واتە پێش جەید و تابثا کۆمەڵی خەڵکی کە هەبوون هەمان ڕۆحی ئەمانیان تیا بووە، هەوڵیان ناوە لە شارۆچکەکە بچنە دەرەوە مناڵەکان ڕزگار بکەن، بەڵام هەر مردوون. ئاخیر کەس کە پێی گەیشتوین و ئەم ڕۆحەی تیا لە دایک بۆتەوە جەید و تابثان. بۆیە لە کۆتایی وەرزی سێما بینیمان جەید و تابثا کۆمەڵێ شتیان بیر هاتەوە و بیریان کەوتەوە وشەی Ankhoi واتا چی، کە بە واتای remember یەت، واتا بیرێ بێتەوە. جا ئیتر بەس نازانین بۆچی نیان وت remember، یەکسەروتیان Ankhoi، وەکو کۆدێک مناڵەکان ئەو وشەیە بەکارەهێنن. بۆ کۆتایی هاتن بەم چیرۆکە و زنجیرەی فڕەم و ئەم شارۆچکەی فڕەم، بۆی هەموو کێشەکان حل بێ ئەبێت ئەم مناڵانە ڕزگار بکرێن لەوەی کە بکرێن بە قوربانی. ئەوەش چۆنەکرێ؟ جارێ نازانین. کەواتە بۆیە جەید و تابثا گەر دیقەتان نابێ هەنێ خەڵکیانە بینی خەڵکی کۆن بوون، عەسکەری کۆنیانە بینی، ئەها شتیان لەبەر چاوە بوو، شتی کۆن بوو، هی سەردەمانێک بوو کە ئەسڵەن ئەمان تیایا نەژیاون. ئەمە چی بوو؟ یادەوەری ڕۆحەکانیان بوو کە لە پێشترا ژیاون، کە لەم شارۆچکەیە بوون، ئەمان ئەیان بینیەوە، وردە وردە شتەکان هاتەوە بەرچاویان، وەکو لە ئاخیرا بینیمان هەموو شتەکانیان بیر هاتەوە و ئەو نووسینانی ناو شوشەکە یاخود ئەو ساڵانی کە هەڵکۆڵراون لەسەر دیوار و تەختە و شتەکان، ئەمە هەمووی ئەو ساڵانن کە شتەکان تیایا ڕۆیان ناوە و ڕۆحەکانی پێشترن وەکو پەیامێک بۆ داهاتووی خۆیان بەجێهانێشتووە، لەبەرەوەی ئەوان بۆیان کەشف بووە کە زینوو ئەبنەوە، هەر زینووە بنەوە و یەنەوە ئەم شارۆچکەیە گیرەخۆن. ئەنجا ئێستاینەوە سەر ئەو پرسیارەی کە بۆچی سمایلی لەدایک بووە و جیاواز لەوە چۆن لەدایک بووە و یاخود بۆچی فاتمە دووگیان بوو سمایلی لێ دەرچوو. هەرچەنە جارێ وەڵامەکەی ئەومان بە تەواتی وەرنەگرتووە، بەڵام با کۆمەڵێ شتان پێ بڵێم. لەدایک بوونەوەی سمایلی ئەوەمان بۆ سەلمێنێ کە ئەم وەحشانی لە شارۆچکەکەیان ئەو خەڵکەن کە کۆن دایک و باوکی مناڵەکان بوون و مناڵەکانیان کرۆ بە قوربانی بۆی کە نەمر بن، واتە سمایلی یەکێکە لەوان و بەڵێ ئەوەی کەیبینی لە دایک بوونەوەکە ئەوە نەمریەکەیە. ئێستا لێرەیە دووشتمان بۆ دەرەکەوێ، ئەویش ئەوەیە کە ئەکرێ وەحشەکان بکوژرێن بەڵام هەر زینووە بنەوە، بۆ لەبەرەوەی نەمریەکەیان بەدەست هێناوە. کەواتە ئیتر ئەم خراپەکارانە هەرچیەکیان لێ بکەی هەر دروستە بنەوە. بەڵام تا ئێستا وەڵامی ئەومان وەرنەگرتووە کە بۆچی ئەم سمایلیە لە سکی فاتمەیە لە دایک بۆ، چونکە فاتیمە کۆن پێی وترابوو ناتوانێ دووگیان ببێ، بەڵام هەر دوای ئەو قسەیە بینیمان کە دووگیان بوو و مناڵەکە سمایلی دەرچوو. نازانین چۆن ئەم شتە ڕوویاوە و بۆشیان ڕووی نەکردوینەتەوە، بەسە بێوە نەبزانین کە بەڵێ ئەمە نەمرەکانن و جیاواز لەوە هەرچیان لێ بکەی ئەتوانی بیان کوژی بەڵام لە دایکە بنەوە. ئەنجا گەر دیقەتان نابێ کە خەڵکە کوژرێ ئەنجا خەڵکی کە یەتە ناو شارۆچکەکەوە، واتە هەر کەسێک ئەکرێ لەم کارەکتەرانەی کە ئەیان ناسین هەمویان ڕۆحی کەسانی پێشتر بووبن، واتە ئەگەر ئەمانیش بیریان بێتەوە لەوانەیە پێشتر لە جەستەی کەسێکیکەیە بووبن کە هاتبن بۆ ئەم شارۆچکەیە و مردبن، دووبارە لەدایک بووبنەوە لە جەستەی یەکێکیکەیە و هاتبنەوە بۆ ئەم شارۆچکەیە. یعنی هیوادارم لێم تێبگەن چونکە شتەکە تۆزێ قوڵ وەها مێشکت تێکەیە، بەڵام هەموو هەوڵی تاواتی خۆمەیەم کە بۆتان ڕوون بکەمەوە ڕەسم دانێم و بۆی کە بەتەواتی لەم تێبگەن. جا ئیتر ئەم پرۆسەی خەڵک کوشتن و گیرخواردن لەم شارۆچکەیە و هاتنە ناوەی خەڵکی نوێ بەردەوامە بێ تا ئەو کاتەی وەکو پێم وتن حلەکەی چییە؟ ئەبێ ئەم مناڵانە ڕزگار بکرێن لەوەی بکرێن بە قوربانی. ئەمەش ئەمانهێنێتەوە لای چی؟ بابەتی time travel، گەشتی کات. ئەگەر ئەم مناڵانە ڕزگار بکرێن بەدڵنیاوە بە گەشتی کات ئەکرێ و بۆمان دەرکەوت لەم زنجیرەیە بەڵێ گەشتی کات هەیە کە ئەمانهێنێتەوە بۆ لای کۆمەڵێ پرسیاریکە. بەڕاستی زۆر خۆشەکە ئەو ڕەتیەکەمەوە بەیەکەوە بچین لای پرسیارەکانی کە. پرسیارەکانی کە چییە کە پەیوەندی بەم مەوزوعی time travel ەوە هەیە و یەینەوە لای ئەویژەوەیە کە ئەو جوڵیەی بینیمان چێ بوو کاتێک هاو کاتێک جیم کوژرا جوڵیەکمان بینی سەرقژی جیاواز بوو، ستایلی جیاواز بوو لە جوڵیەکەی خۆمان، چونکە جوڵیەکەی خۆمانە بینین دانیشتووە لەگەڵ براکەیە باسی هەنێ شتەکەن، بەڵام لێەوە براکەی هەنێ قساکە بە جوڵیەڵێ تۆ ستۆری واڵکەری. ستۆری واڵکەر لەو کاتایە زۆر لێ تێنەگەشتین بۆچی ئەم قسانە بە جوڵیەڵێ، کە بەمانایەوەیە ئەتوانێ بچێتەوە ڕابردوو داهاتوو چیرۆکەکان ببینێ بەڵام ناتوانێت گۆڕانکاری تیا بکا، وای پێوت براکەی ئەم قسانەی کرد. بەڵام دواتر چیمان بینی لە episode ی ئاخیری وەرزی سێمە بینیمان جیم لە شوێنێکە خەریکە وەڵامی پرسیارەکانی دەستەکەوێ، جوڵی یەت بۆ لای جیم، بەڵام جوڵیەکە شکڵی جیاوازە، برینی پێوەیە، قژی کورتە و فەرقی هەیە لەگەڵ جوڵیەکەی ئێمە. خەڵکێکی زۆرم پرسیاری کردبوو نووسیبیان جوڵیە بۆچی شکڵی وایە یان بۆ قژی کورتە. ئەساوەتان پێڵم ئەم جوڵیە یەت بۆ لای باوکی بە ڕاکردن وەکو بڵێ ترسابێ و ئەڵێ ئەمە و ڕۆژەیە کە ئەو شتە ڕۆیە ئەبێ شتەکە چی بێ، لەویا پیاوە جل زەردەکە دەرەکەوێ و جیمەکوژێ. Okay سەرەتا با وەڵامیەوە بینەوە کە ئەم جوڵیە کێ؟ ئەم جوڵیە لە داهاتووەوە هاتووە، واتە هەر جوڵیەکەی خۆمانە بەڵام لە داهاتووە، ئەمە ژیانێک ژیاوە و لە داهاتووە هاتووە، بینیوێتی کە جیمی باوکیە کوژرێ، بەڵام ئێستا ئەمە time traveler ە، واتە توانێت گەشتی کاتکە لە داهاتووەوە هاتۆتەوە ئەو ڕۆژەی کە باوکیە کوژرێ بۆ ئەوەی کە ڕێگری لە کوشتنەکەی باوکی بکە، بەڵام وەکو بینیمان نەیتوانی. نەیتوانی ڕێگری لێ بکات و باوکی کوژرا. ئەمە یەکێک لەو شتانە. جا ئەوەی گرنگە لێرەوە بۆمان دەرەکەوێت کە ئەم زنجیرەیە time travel ی تیایە، گەشتی کاتی تیایە. لەوانەیە گەشتی کاتی تیا بێ و شتمان پیشان با کە ئەگەڕێنەوە بۆ ڕابردوو، لەوانەیە شتمان پیشان با لە داهاتووە. و کارەکتەری جوڵی ئەو کەسەیە کە ئەتوانێت time travel بکا، گەشتی کات کات بە دڵی خۆی، بەس جارێ نازانین چۆن گەشتی کاتەکەکە، ئایا لە کونی درەختەکانوێ لە چۆ ئەم گەشتی کاتەکە، لە چۆ ڕا لە چۆ گەڕێتەوە. ئەبێ لەم وەرزە تازەیە هەوڵ بەنەوە شتانەمان بۆ ڕوون بکەنەوە. بەڵام ئەوی گرنگە بیزانین ئەوەیە کە ئەو جوڵیە لە داهاتووە هاتووە و بەڵێ گەشتی کات لە زنجیرەکە هەیە. ئەنجا بینە لای ئەو پرسیارەی کە ئەڵێن پیاوە جل زەردەکە کێیە؟ بۆ ئەمە هەزارەها theory هەیە، زۆر خەڵک باسی کردووە، یان خۆ لەوانەیە ئێستا دڵنیام لە خەیاڵتا شتێکت دانابێم کارەکتەرە وایە وایە، بەڵام با من یەک دوو شتان پێ بڵێم. یەکێکیان ئەوەیە ئێمە جارێک پێشتر گوێمان لەم پیاوە بووە، نەمان بینیوە، بەڵام وەرزی یەکەم ئاخیرەکەی کاتێک ڕادیۆ شتەکە دانرا، کاتێک جیم قسە ئەکا کەسێک جوابیایەتەوە ئەڵێ ژنەکە و نەئەبوو ئەو کورە هەڵکەنێ، ئەوە ئەم پیاوە بوو. دیمەنەکەتان بۆ دانێم ئەگەر یوتوب copyright مان لێنەیە، دیمەنەکەی وەرزی یەکەمتان بۆ دانێم بۆی گوێتان لێبێ کاتێک ئەم پیاوە بە جیم ئەڵێ نەئەبوو ژنەکە و ئەو چاڵە هەڵکەنێ. Who is this? Your wife shouldn't be digging that hole, Jim. Try to warn you. Your wife shouldn't have dug that hole, Jim. ئەوەی بینیتان دیمەنەکە بوو و ئێستا ئەگەر دیقەت بەن لە وەرزی سێمیشا هەمان قسە ئەکاتەوە، هەمان قسە بە جیم ئەڵێتەوە، ئەڵێ ژنەکە و نەئەبوو ئەو چاڵە هەڵکەنێ. واتە ئەم پیاوە ڕاستە نەمان بینیوە، بەڵام یەکجار گوێمان لێ بووە لە وەرزی یەکەما بووە و ئەمە پلانی بۆ دانراوە دەمێکە بۆی کە لەم کاتەیە و لە وەرزی سێما دەرکەوێ. ئەنجا بیریشمان نەچێ ئەم پیاوە جل زەردەمان لە شوێنی کە بینیوە خەریک بوو بیرم بچێ لە وێنەکانی ڤیکتۆرا. خۆتان ئەزان ڤیکتۆر وێنەکێشێکی باشە و ئەو چەند ساڵەی کە لەو شارۆچکەیە ژیاوە بە تەنها بووە، هەموو شتەکانی بینوێتی کردوێتی بە وێنە و چیرۆکێکی لێ دروست کردووە. لە وێنەکانی ڤیکتۆرا بۆ جارێک لە شوێنەکە وێنێکی ئەم پیاوە جل زەردە دەرەکەوێ، بەڵام لە وێنەیە کە ڤیکتۆر کابرا جل زەردەکەی دروست کردووە وەکوی بینین لایەکی دەموچاوی برینارە. لێرەوە یەینەوە بۆ لای کۆمەڵە theory کە یەکێ لە theory یەکان لەسەر ئەم پیاوە جل زەردە ئێمە ئەوەنی لەسەرە زانین، بەڵام یەکێ لە theory یەکان کە خەڵک دایناوە ئەڵێن لەوانەیە ڕاندڵ بێ، ئەم پیاوە پیرە ڕاندڵ بێ بە پیری و لە داهاتووەوە هاتبێتەوە. یەکێکیش لە بەڵگەکانیان ئەوەیە کە ئەڵێن سەیر ڕەسمەکەی ڤیکتۆر کەن لایەکی دەموچاوی برینارە و جیاواز لەوە وەکوی بینی ڕاندڵیش لە ناو زنجیرەکە ئێستا لایەکی دەموچاوی برینارە. ڕاستیەکەی لەسەر پیاوە جل زەردەکە قسە زۆر زۆر هەیە، هەوڵێم ئەوانەتان پێ بڵێم کە بەلامەوە جوان بۆ جیاواز لەوە ئەوانەی کە هەنێک بیرکردنەوەی خۆمی تیایە. یەکێکە لە theory یەکان ئەوەیە ئەڵێن ئەم کارەکتەرە لە کارەکتەرێکەوە وەرگیراوە کە ناوی دۆکتەر مەبوسە. دۆکتەر مەبوس ڕۆمانێکە کارەکتەرێک باسەکە کە دکتۆرێکە حەزی لەوەیە خەڵک هەڵخەڵەتێنێ، خەڵک manipulate کە و جیاواز لەوە حەزەکە شارۆچکەیە دروستکە کە خەڵک هەمووی تایە یەک کوژن و کوشتارگەیەکی گەورە بێ ئەم شارۆچکەیە. جام کارەکتەری دۆکتەر مەبوسە ڕاستی من هیچم لەسەر نەزانی بوو پێشتر، ئێستا بەوەی فڕەمەوە زانیاریم هەیە لەسەری، چونکە کۆمەڵێک کەس باسیان کردووە ئەڵێن ئەگەری هەیە ئەم کارەکتەرە جل زەردە لەو کارەکتەرەوە وەرگیرابێ. جا ئیتر نازانم کەوا بێیان نا، بەڵام بەڕای من ئەم پیاوە جل زەردە کارەکتەرێکە کە نوێیە و زۆربەی شتەکانی ئەم شارۆچکەیە پەیوەندی بەوە هەیە و ئەتوانین بڵین بەشێک لە شتەکانیش کۆنتترۆڵەکە ئەگەر هەمووی نەبێ و بۆیە هاتە دەرەوە و ئیتر بینیمان لەبەرەوەی کە ئەمان نزیک ببوونەوە لەوەی کە حلێک دۆزنەوە یاخود زۆربەی وەڵامی پرسیارەکانیان وەرگرتبوو. ئیتر بۆیە قەراریا کە دەرکەوێ لەبەرەوەی حلی لا نەماوە بە کوشتنی جیم نەبێ و بە دەرکەوتن و ترساندنی کارەکتەرەکانی ناو شارۆچکەکە نەبێ لەوانەیە خەڵکەکە ڕزگاریان بێت. ئەگەرێکی کەش هەیە لەوانەیە ئەمیش کەسێک بێ لە کەسە ئاسایەکان کە هاتۆتە شارۆچکەکەوە، ڕۆحێک بێ کە دیسان لەدایک بووبێتەوە و ڕۆحی کەسانی پێشتر بووبێ، بەڵام ئەم جارە گەیشتوێ بە ئاست و پلەیەک کە زۆربەی شتەکانی زانی بێ و چووبێتە ناو چوزانم ئەو شتەوە کە کۆنترۆڵی کارەکتەرەکانی فڕەمەکەن، واتە ئەویش ئێستا پلەی وەرگرتبێ، چونکە لە زۆر زنجیرە و فیلمە شتی لەم شێوەیەم بینیوە. جایتر هیوادارم لە وەرزی چوارەما بۆمان ڕوونکەنەوە و زۆرتر ئەو کارەکتەرە ببینین، چونکە بەڕاستی ئەم وەڵامانە هەمووی قسەی خەڵکە، قسەی خۆمی تیایە، theory منی تیایە، theory خەڵکی کەی تیایە، هەموویمان تێکەڵ کردۆتەوە ئەم شتانەی لێ دروست بووە. چاوەڕێیەکەین تا وەڵامێک وەرەگرین. خۆی زنجیرە و فیلمی mystery ئەوەی خۆشە تر غەڵەت بی یاخود ڕاست بی، مهمەوەی واو لێکە بیر بکەیتەوە و شتێک فکرەیەک دروست کەی، فکرەیەک دانێی بۆی کە حەزەکەی ڕاست دەرچێ. ئەنجا ئەوەی کە ئەمەوێ لە ئاخیرا پێتان بڵێم ئەویش ئەوەیە کە لەوانەیە بەشێکی زۆری کارەکتەرەکان هەمویان ڕۆحێک بن لەدایک بووبنەوە و پێشتر هەر لەم شارۆچکەیە بووبن، ئێستا تا ژیانیان بەردەوامە بێت تا ئەم کێشەیە حلەکرێ. هەر دووبارە ئەبێتەوە ئەو شتە. واتا با بڵێین بۆیت لەوانەیە بۆیت چەند جارێکی کە هاتبێتە ئەم شارۆچکەیەوە لە جەستەی خەڵکیکەیە و ئەگەر ئێستام کارەکتەری بۆیدە بمرێ هەمان ڕۆح لە کەسێکی کەیە لە دایکە بێتەوە یەتەوە ناو شارۆچکەکە تام کێشانە حلەبێ. جا هاتینە کۆتایی ڤیددیوکە، هیوادارم ئەم ڤیددیوەتان بەدڵ بوو بێ. زۆر ببورن ڕاستازان پرسیار زۆرە، وەڵامی زۆر پرسیارمان نەیاوەتەوە، ئاگام لە هەموویەتی لە comment ان مەنووسن ئەو شتەو پەڕانوەمانە خۆمەزانم، بەڵام هۆکارەکەی چیە یەک دوو ڕۆژیکە وەرزی چوارەم بڵاوە بێتەوە، حەقی ئەوەی کە هەموو پرسیارەکانمان وەڵام نەیاوەتەوە، من هەفتانە بۆ هەر ئەڵلقەیەکی زنجیرەی فڕەم ڤیدۆمە بێ کە ئەمە شتێکی قورسە، بەڵام هەوڵی تەواوەتی خۆمەیەم بۆ هەر ئەڵلقەیەکی وەرزی جوارەم کە بڵاوکرێتەوە لە یوتوبا ڤیدۆم هەبێ و بۆیە ئەتر ئەم ڤیدۆیش پرسیارەکان بوو کە بە گرینگم زانیوە و کۆمەڵێ شتە کە دڵنیام زۆر شتان بۆ ڕوونەکاتەوە و بە پێویستم زانی ئەم ڤیدۆیە بکەم. جا ئیتر وەڵامی پرسیارەکانی نێو ئەم ڤیدۆیە من بە گرینگم زانی ئەم وەڵامانە شیکردنەوەی بۆ بکەم، باسی بکەم و وەڵامی ئەو پرسیارانە بەمەوە، چونکە ئەزانم کە ئەو وەڵامانە گرنگن. کۆمەڵە شتی سەرەکی هەیە لە زنجیرەکەیا ئەبێ بیزانی لەو وەڵامانەیە، بۆیە هیوادارم سوودتان لێ بینی بێ. ئەگەر خۆو تێگەیشتووی لەوەی منەوە زیاتر باشتر تێگەیشتبی و ئەگەر لێی تێنەگەیشتووی بەوەی منەوە تێگەیشتبی. ترێوە زۆر خۆشەویستن لای من، زۆر سپاستانەکەم کە تا ئێرە بینەر بوون. هەفتانە چاوەڕێ بن. جا ئیتر لە هەموو account ەکانم follow و لایک و share مان بۆ بکەن و بە تایبەت لە یوتوبەکەم subscribe م کەن بۆی ئاگادار بن، زەنگۆڵەکەش on کەن بۆی هەر کاتێ ڤیدۆم بڵاو کردەوە یەکسەر بیبینن. هیوادارم ئەم ڤیدیۆتان بەدڵ بووبێ. لە comment ا ڕای خۆتان بنووسن، theory خۆتان بنووسن، فکری خۆتان بنووسن، چونکە من زۆرم حەز لێیە فکرەکانی ئێوەش ببینم. جایتر هەر گلەیەکتان هەیە لەسەر چاومان و هیوادارم لە کەم و کوریەکانی ئەم ڤیدیۆیە ببورن و تەناویستم surprise ێکتان بۆ بکەم. ئێوە خۆشەویستن. تا ڤیدیۆیەکە خواتان لەگەڵ.